گەل لە دووبارەکردنەوەی ئەو بەڵێنە درویانی لە ماوەی ڕابردوا کردویانە هیچی تر نییە ئەوەی کە ئەم جارە جیاوازە لە جارەکانی تریان ئەوەیە تۆنی دەنگیان بەدەستتر کردوێتەوە و هاتو هاوار و هاژووژە کرد لە هەرێمی کوردستان بۆ چاکسازی و بۆ حکومڕانیەکی ڕەشید پێویستمان بە پلان و برنامەی هەڵبژاردنە بە ڕوئیە هەیە کە بە خۆشحاڵیەوە ئێستا لە هەرێمی کوردستان لای ئەو لیست و قەوارانی کە بەشداریان لە هەڵبژاردنی بیستی دەکردووە تەنها نەوەی نوێیە پلانی ورد و پلانی دەقیقی بۆ چاکسازی و بۆ ئیدارەدانی داهاتووی هەرێمی کوردستانەیە کارنامەی چوار ساڵی داهاتووی نەوەی نوێ بێگومان دکتۆریش بینوێتی بە ڕێزیشت بینوێتی بە وردی لە تەواوی سێکتەرەکانی ژیان لە هەرێمی کوردستان قسەی لەسەر هەمویان کردووە پلان و بەرنامەی بۆ هەمویان داناوە بۆیە وەکو بەڕێزت وتت یەکێتی و پارتی جگەل لە کۆمەڵێک بەڵێنی درۆ هیچی تریان پێ نییە و هاوڵاتیانیش خۆشبەختانە جارە بەڵێنیان پێ نەڵێن تاقیمان بکەن تاقیکراونەوە ساڵێکی حکومانەکە سی ساڵێکی ئیدارەی هەرێمی کوردستانەکە لە ئەوەی کە زۆر گرنگە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەبێ لەوە تێبگەن ئەگەر ئەیانەوێ داهاتویان وەکو 33 ساڵی ڕابردوو نەبێ ئەبێ سزای یەکێتی و پارتی بن ئەبێ دەنگ نێنەوە بە یەکێتی و پارتی و ئەبێ بەهێزەوە بچنە بە ئیشتیاقەوە بچنە سەر سنووقەکانی دەنگدان دەنگ بن بەهێزێکی وەکو نەوەی نوێ لە تەواوی ناوچەکانی کوردستانەوەی خاڵێکی گرنگ بەڕێزت ئاماژەت پێکرد دەنگدان بنەوەی نوێ مەیلی هاتنە سەردەسەڵاتی نەوەی نوێ لە تەواوی ناوچەکانی هەرێمی کوردستانە کا کوردان خاڵێکی زۆر گرنگە کە بینەرانیش بیزانن ئێستا لە زۆنی زەر تاکە هێزێک کێبەرکێ و منافسی پارتیەکە نەوەی نوێ ئێستا لە زۆنی سەوس تاکە هێزێک کێبەرکێ و منافەسەی جددی و خەتەرە لە سەرێکێتی نەوەی نوێ لەبەرەوە ئەمە زۆر زۆر گرنگە و بەدڵنیاییەوە هێزی داهات هێزی نەوەی نوێ لە حکومڕانی داهاتوی لە پەرلەمانی داهاتوی هێزێکی گەورە بێ کە بەدڵنیاییەوە لە بەرژەوەندی هاوڵاتیانی هەرێمی کوردستان